کاتی بەهار کاتی بەهارە چاوەکەم بێ بچینە باغی دوو بە دوو گوڵ بچنین بە هەردوو دەست بینە سەما و جوستوجوو ساقی بە هەڵپەڕینەوە دێت و دەچێ لە نێو چەمەن خونچە بە پێکەنینەوە دڵ دەڕفێنێ زوو بە زوو بولبول و قمری هەر تەرەف سازی تەرەب دەکەن کەچی لە شاخی گوڵ لە داخی دڵ خۆ دەنوێنێ کوندەبوو عەرعەر و سەر و نارەوەن پاچی بەدەم نەسیمەوە بە ڕەقس و شەوق و زەوقەوە دێن و دەچن بە ئارەزوو ئەدەب دڕا دەفی لەبەر تەرەب لە باخ و گوڵشەنا لە لای بەشەر لە بۆ دەوا نەما حەیا و ئابڕوو خۆشیە کەیفە شادیە بەزمە هەرایە چۆپیە بە عشقی بووکی بولبلە خونچەکە بووکە دڵخەسوو ڕاز و نیازی دڵ دەکەن بولبول و قمری پێکەوە هەردوو بە فکری بیکرەوە خونچە بە یەک دەدەن بەشوو هەر بە تەنێ ئیمامیە بێ بەش و بەهرەمایەوە خەرمەنی خەم بە بادەدا دەنگی ئەسەف دەکا بە تۆ